تەوەریەکەمان لە تەوەریەکەماندا باس لەوە دەکەین، لەوانەیە ئێمە زۆر کەسمان هەبین هەمیشە لە ژیانی خۆمان ڕازی نەبین، هەمیشە خۆمان بەراورد ئەکەین بە ژیانی کەسانی دیکە، ئەمەش وا ئەکات لەوەی کە ئێمە چێژ لە ژیانی خۆمان نەبینین. بەڵام کاتێک ئێمە ئەمە لەگەڵ خۆمانا ئەکەین لەوەی کە بە هیچ شتێکی خۆمان ڕازی نین، هەمیشە سەیری چواردەورمان ئەکەین، ئەمە کاردانەوەی ئەبێت لەسەر پەروەردەکردنی مناڵەکەشمان، لەوەی کاتێک کە من مناڵێکم هەیە بەڵام مناڵی کەسێکی دیکە ئەبینم، کەسێکی نزیکمە، ئەندامێکی خێزانەکەمە یاخود دراوسێ و کەسانی دیکەیە، هەمیشە بەراوردی ئەوە ئەکەم بە کە بۆچی مناڵەکەی من بەو جۆرە نیە وەکو مناڵەکەی ئەوان، لە ڕووی نمرەوە بێت، لە ڕووی هەر شتێکەوە بێت، ئەو ئەرکانەی کە ڕۆژانە جێبەجێی ئەکات، یاخود هەندێ جار لە ڕووی کەسایەتیەوە. ئەمە هەندێ جار وا ئەکا کە زیان بە منداڵەکەمان بگەیەنین لەوەی کە لەو بەراوردکردنە ئەویش وای لێدێ لەوەی ژیانی لەسەر ئەو بەراوردکردنە ئەبێت و خەریکی ژیانی خۆی نابێت. ئێمە ئەمانەوێ زانیاری زیاتر وەربگرین لەسەر تەوەرەکەمان با میوانداری زۆر بەڕێز مامۆستا ئیمان سەلام وەکو ڕاهێنەر و گەشەپێدانی مرۆیی و دەروونناسی. مامۆستا سڵاوو لێ بێت و بەخێر سڵاو لێ بێ بەخێر بێیت. سڵاو لە ئێوەش بێت، بەیانی ئێوەش باش. زۆر سپاس. مامۆستا با سەرەتا لەوە دەست پێ بکەین بۆچی ئێمە هیچ کەسێکمان لە ڕووی کۆمەڵایەتیەکەوە بێت، لە ڕووی ژیانی خۆمان بێت، لە ڕووی ئیشەکەمانەوە بێت، زۆربەی کات ئێمە لەو شتانەی خۆمان ڕازی نین کە هەمانە، هەمیشە چاومان لەسەر چیە لەسەر کەسانی چواردەورمانە هەمیشە چاو لەوانەکەین ئەڵێن بۆچی ئەو ئەوەی هەیە من نیمە ئەونەی کە خەریکی ژیانی ئەوانین وای لێهاتوە ئێمە کە خەریکی ژیانی خۆمان نین. ڕاستە خۆی توانین بڵێین ئەم تیۆرەی کە بۆتە هۆی چاولێکەری و ئەوان لە لە ئەو کاتەوە دروست بۆ زۆر زۆر تازەیە لە کاتی دەستپێکی فراوانبوونی جیهان بە ڕووی سۆشیاڵ میدیا و ئەلکترۆنیاتەوە ئەمە دروست بوو بە هەموویەوە هەر مێژووی تیۆرەکەش کە دامەزراوە لە 2014 ەوە دامەزراوە. واتە مێژوویەکی زۆر زۆر سادە و سانای هەیە بەڵام هەمووی بۆچی ئەگەڕێتەوە عەفوەن بۆچی ئەگەڕێتەوە بۆ ئەگەڕێتەوە لەم لە سەردەمی ئێستاە کرانەوەیەکی خێرا و ئەتوانم بڵێم نابەرنامە بۆ داڕێژراو بە تایبەتی لە میلەتی ئێمەیە هاتە ئاراوە بە ڕووی سۆشیال میدیا و ئەلکترۆنیات و کە بۆیە هۆی هۆکارێکی سەرەکی بۆ تێکدانی بارودۆخی دەروونی تاکەکان و لەو ڕووەشەوە بەراوردکاری. چونکە زۆرجارێک کە ئێمە لە لە شاشەکانەوە بینین هاوتەمەنەکانی خۆمان، هاوسمعەکانی خۆمان لە ڕووی سۆشیال میدیاوە خۆی دەرەخات کە ژیانێکی شایستەتر یاخود ئێمە وای ئەبینین گونجاوتر و باشتری هەیە. ڕەنگە واش نەبێ. ڕەنگە واش نەبێ، زۆرجارێک ئەمە ئیستغلالێکیشی تیایە خۆی لە ناوەوە بە نەوعێکی ترە و بەڵام ڕووکەش شتێکی تر پیشانەیات. ڕاستەوخۆ ئێمەی مرۆڤیش زیاتر کاریگەریمان لەسەر بینینەکانە، هەرچەنە کەسانی هۆشیار هەن کە ئەو بیرکردنەوەیان نییە، بەڵام زۆرینەی کۆمەڵگا ئەمە پێکهێنێ کە کاریگەریمان لەسەر بینینە. ئێ کە بە بینینە بینین لە سۆشیال میدیا و کە هۆکاری گواستنەوەکان خێراتر و سەریعتر بوون لە چاو سەردەمی پێشووترا، چونکە جاران شتەکە ڕووی دەدا ساڵێکی بەسەرا دەڕۆشت یاخود چەند مانگێکی بەسەرا دەڕۆشت جا ئێمە ئەمانزانی، بەس ئێستا لە دوای یەک دوو دەقە یەکسەر شتەکە پەخش ئەکرێت و ڕاستەوخۆ کاریگەری لەسەر دەروونی ئێمە دائەنێ کە کاتێک ئێمە ناتوانین بگەینە ئەوە دەست ئەکەینە ئەوەی کە بەراوردکارییەک لە بەینی ژیانی خۆمان و ئەوانە ئەکەین کە ئەم بەراوردکارییەش ئەتوانین بڵێین بە دوو لایەن یاخود بە دوو شێواز کاریگەری لەسەر دەروونی ئێمە دائەنێت. یەکێکیان لایەنە ئەرێنیەکەیە یەکێکیان لایەنە نەرێنیەکەیە و بەداخەوە تاکی ئێمە زیاتر لایەنە نەرێنیەکەی بەکارەهێنێت کە سەرزەنشتی خۆیەکە بۆ نەیتوانی بگات بەوە لە کاتێکا کە ئەبێت لەمە تێبگا زروفی ژیانی ئەم و بارودۆخی ژیانی ئەم جیاوازی هەیە لەگەڵ ژیانی ئەو شێواز و ڕێڕەوی خێزانی ئەم کە پیایا ڕۆشتە و پەروەردە بووە. جیاوازی هەیە لەگەڵ شێواز و ڕێڕەوی خێزانی ئەو تاکەی تر کە گەشتۆتە چەند هەلێک و چەند فرسەتێک بۆی هاتۆتە پێش و پێی گەشتووە. ئێمە زۆرجار کێشەکەی ئێمە لەمەوە دەست پێکا کە ناچین بەراوردکاری بۆ ئەوە بکەین کە فڵانە کەس گەشتە پێگەیەک و گەشتە فیئەیەک ئێمەش وەکو ئەو بین. بۆ ئەوە بەکاری بێنین کە خاڵی خۆمانی پێ بەهێز کەین و وەکو چاولێکەرییەکی لایەنی ئەرێنی بەکاری بێنین. زۆرجارێک ئێمە بە لایەنە نەرێنییەکە ئەیشکێنینەوە بەسەر خۆمانا کە بێتە زەبری دەروونی بۆمان، چونکە دواجار تۆ بە بەراوردکاری هیچ بەدەست نایەنی بەڕاستی، ئەگەر بە لایەنە ئەرێنییەکەی نەبێت بێگومان. باشە چۆن وا بکەین بەراوردکردنی کۆمەڵایەتی لە خودی خۆمانەوە، کەسایەتی خۆم بەراورد کەم بە کەسێکی تر یان مناڵەکەم یان هەر کەسێکی تر بێت، ئەم بەراوردکارییە کە دروست بێ بە لایەنە باشەکەی بێ نەک بە لایەنە خراپەکەی. عامەتەن ئەڵێت شێوازی ڕەخنەگرتن، شێوازی پێدانی پێشنیار و پێشبینی لە چیەوە دەست پێ بکات باشە لە خاڵە ئەرێنی و پۆزەتیڤەکانەوە. بە نموونە توانی بڵێیت ئەزانم تۆ کۆمەڵە خاڵێکی ئەرێنی و پۆزەتیفت هەیە کە لەو جیاوازترە و ئەزانم لە کۆمەڵێ ڕووەوە تۆ لە فڵانە کەس باشتری بەڵام ئەویش کۆمەڵێ خاڵی هەیە کە وەکو تۆ تیایا باشە ئەتوانین بە هاوکاری ئەوەی کە چاو لە خاڵە باشەکانی ئەو بکەین خۆمان باشتر بکەین حەتا لەوانەیە تۆ کۆمەڵێ خاڵت هەبێ لەویش باشتر بێت ئەگەر جێبەجێیان بکەی کەواتە بەم شێوازە. بۆی دەرەخەیت کە تۆش خاڵی نیت لە خاڵە باشەکان، تۆش بەشێ خاڵی باشت هەیە، بەشێ لایەنی باشت هەیە، بەڵام دەکرێت کەسێک هەبێ لە تۆش باشتر بێت. ئێمە ئەبێ ئەم مەهەمە، ئەم پەیامە بگەیەنینە مناڵەکانمان، یاخود لانی کەم بیگەیەنینە خۆمان کە هەرچەنە باش بین لە ئێمەش باشتر هەیە، هەرچەنە سەرکەوتوو بین لە ئێمەش سەرکەوتووتر هەیە. بۆیە هەوڵ بدەین کە ئەمەمان گەیاندە مناڵەکە و زانی هەر خۆی بە تەنها سەرکەوتوو نییە، هەر خۆی بە تەنها سەرکردە نییە، چەند کەسێکی تریش هەیە کە چاوی لێ بکا. وردە وردە لەمە تێدەگات کە تۆ بە مەبەستی شکاندنەوەی ئەو بەراوردی ناکەی بە کەسی بەرامبەر، بەڵام بەو مەبەستە بەراوردیەکەی کە چاو لە لایەنە باشەکان و خاڵە باشەکانی ئەو کەسە بکە، چونکە ئەم لە کۆتاییا خۆشت پێت وتووە، وتووتە تۆ کۆمەڵێ خاڵی باش و بەهێزت هەیە. کاتێک کە تۆ بە هاندان دەستت پێ کرد، پرۆسەکەش خۆی بە هاندان کۆتایی پێ دێت. بەڵام کاتێ تۆ بە شکاندنەوە دەستت پێ کرد، هەموو خاڵە باشەکانی مناڵەکەت خستە لاوە. بۆ خودی خۆشت ڕاستە خۆت بەراورد بکەی بە کەسێکی تر؟ بۆ خۆشت. زۆرێک لە جارەکان ئەو تاکانەی کە سەردانی سەنتەرە ڕاوێژکارییەکان ئەکەن، ڕاوێژمان پێ ئەکەن، ئەڵێن گرفتی سەرەکیمان ئەوەیە شتە باشەکانی خۆمان هەست پێ ناکەین. عامەتەن شتە خراپەکان بەسەرمانا زاڵ ئەبن. کە ئەمەش نەفسە، ویژدانە وات لێ ئەکات کە وردە وردە خاڵە لاوازەکانت دەهێنێتە بەرچاو، لەبەرئەوەی هەموومان ئەزانین لە نەفسی هەموو کەسێکا point ێک هەیە کە بەردەوام سارد دەکاتەوە. بۆیە ئێمە جەخت زۆر لەسەر ئەوە کەین گەشەپێدانی خودی. هەتا تاک گەشەپێدانی خودی بەرزتر بێت، ئەم وروژێنەرەی کە وای لێ ئەکات بەرەو دواوە بڕوا کەم ئەبێتەوە. ئەم گەشەپێدانی خودە چۆن دروست ئەبێ؟ ئەم گەشەپێدانی خودە بە خوێندنەوە لە بواری خودناسی و تاکناسی وەک خۆت کە خۆت بناسیت. ڕاهێنانێکی زۆر باشمان هەیە، ڕاهێنانی من کێم؟ ئەسڵەن کاتی پێویست نیە هەر دانیشی لە هەموو. لە من کێمە؟ ئەو پرسیارانە چیە کە ئەبێ لە خۆتی بکەیت؟ بەڵێ لە خۆتی ئەکەیت من خاڵی بەهێزم چیە؟ ئەی خاڵی لاوازم چیە؟ ئەی ئەو میکانیزمانە چین کە وایان کردوە ئەمە خاڵانە لە منا بەهێز بن یاخود لاواز بن؟ ژینگەکەم چۆنە؟ خێزانەکەم چۆنە؟ لە چ کلتورێکام؟ ئایا ئەمەی من ئەیکەم شاز نیە بۆ کلتور و کۆمەڵگاکەم؟ لەوانەیە یەکێک لە هۆکارەکانی شکستی من ئەوە بێت کە ئەم هەنگاوەی من بڕیومە جێ شتێکی نامۆیە بۆ کۆمەڵگاکەم، کۆمەڵگا مەقبول نییە لای. ئەم شتانە لە خۆ دەپرسیت، دواتر وردە وردە هەر بە دواداچوونی ئەم پرسیارانە وەڵامەکەشت دەست دەکەوێتەوە، وردە وردە کە وەڵامەکەت دەست کەوتەوە ئینجا تێیەگەیت کە تۆ چیت کە بۆ خۆت بەراورد ناکەی بە کەسانی بەرامبەر و تێدەگەیت کە ژینگەکەی تۆی تیایت زۆر جیاوازە لەگەڵ ئەوانەی دیکە بۆیە بە پێی ژینگەکەی خۆت خۆت بەراورد دەکەیت ناچیت کەسێک لە لایەنی مادی و لە لایەنی خێزانی و لە لایەنی پەروەردەی و لە هەموو لایەنەکانا لە تۆپایە، بەڵام تۆ خۆت بە کۆمەڵێک کۆسپا تێپەڕیویت، ناچی خۆت بەراورد کەی. یەکێک لە خاڵە گرنگەکانی گەشەپێدانی خود چییە؟ دیاریکردنی کۆسپ و فرسەتەکانی ژیانی خۆتە. ئەبێت بزانی چەند کۆسپت هەیە و چەند فرسەتت هەیە بۆی بگەیتە ئەو ئاستەی کە قەرارە تۆ خۆتی پێ بەراورد بکەیت. زۆر باشە. لەگەڵ ئەوەی کە ئێمە باس لە بەراوردێک هاکەین، هەنجا کە خۆمان بەراورد دەکەین بە کەسانی دیکە، ئەمەش وا ناکات لەوێ نەجا ئێمە بکەوینە هەڵەوە لەوەی لەم بەراوردیە هەنێ جا هەنێ شت دروست دەبێت لەبەرئەوەی کە هەنێ شت هەیە لەوا هەیە و من ناتوانم ئیمکانیەتەکەی بۆ من نیە وەکۆ چۆن باس کرد لە ڕووی کۆمەڵاتیەکەوە لەوانەیە ئەو باری مادیەکەی لە من باشتر بێت من نەتوانم ئەوانە بکەم ئەمە وا بکات بە لایەنێکی ترا بمان با بکەوینە هەڵەوە لەوەی کە جا ئەم جارە بێن کەساتێکی خراپمان لێ دەرچێت لەوەی کەین لەبەرئەوەی کە پێمان ناکرێت ئێمەین چی ئەکەین کەسی بەرامبەرمان ئەشکێنین لەبەرئەوەی کە من خۆم ئەمەم پێ ناکرێت ناتوانم بیکەم ئێمە سەر شکانی کۆمەڵگا ئێمە سەر شکانی کەسانی چواردەورم. خۆی ئەمە بۆیە ئێمە ئەڵێین کاریگەریە نەرێنییەکان یەکێک لە کاریگەریە نەرێنییەکان ئەوەیە کە گۆڕینی شەخسیات بۆ کەسی بەرامبەر دروست دەکات. ڕاستەوخۆ شەخسیاتی خۆی یاخود مۆرکی شەخسیاتی خۆی داوەماڵێت و چێتە شەخسیاتێکی ترەوە لە پێناو ئەوەی بگات بەوەی کە ئەیەوێت. کە وەک وتمان ناچێت گرنگی بدات بە خودناسی خۆی لە ڕێگەی خۆیەوە و کاریزما بوونی خۆی و دروستکردنی کاریزما لە خۆیا کارێک بکا کە کاریگەری کەسی بەرامبەریش وەکو ئەو یانی ئەتوانین بڵێ بچێتە یەک مستەواوە. بەڵام ئێمە هەڵەستین ڕێگە ئاسانەکە بەکارێنین ڕێگە سادەکە بەکارێنین کە ئەتوانم بڵێم کاریگەری بەسەر هەموو ژیانمانەوە دروست دەکات ئەویش ئەوەیە کە هەڵەستین بە چاڵ هەڵکەندن بۆ کەسی بەرامبەر. کە ئەم شتە دنیای ئێستایا زۆر زۆر بووە. وەک وتمان لەبەرئەوەی تیۆرەکە تازەیە ئێمەش میکانیزمی ڕووبەرووبوونەوەکانمان ئەبێت تازە بێت لەگەڵیا. هەڵەستێت لەناو سۆشیال میدیایا دەستەکەن ئەم ئەم شتە زۆر زۆر بووە دەستەکەن بە شکاندنەوەی یەکتری بە لێدانی یەکتری بە ناشرینکردنی شەخسیاتەکان لەبەرچاوی کۆمەڵگە و کلتوری کۆمەڵایەتی خۆمانە لە پێناو چیایە لە پێناو هێنانە خوارەوەی ئاستی ئەو و بەرزکردنەوەی ئاستی خۆیەتی کە بێ ئاگایە لەوەی هەر ڕێگایەک بەو شێوازە دەستت پێ گرت بەو شێوازەش کۆتایی پێ دێت. لەوانەیە ڕۆژێکی تر کەسێکی تریش هەستێت لەسەر سومعە و لەسەر شەخسیاتی تۆ بەو شێوازە قسە بکا دواجار هیچمان نەکرد بە هیچ. بەڵام کاتێ تۆ هەڵەستیت بەبێ ئەوەی باسی کەس بکەی بەبێ ئەوەی تیشک بخەیتە سەر هیچ کەسێک و هیچ کەسێ بشکێنیتەوە وردە وردە خۆت بەرەو سەرەوە ئەبەیت ئیش لە خۆتا ئەکەیت گۆڕانکاری لە خۆتا ئەکەیت وردە وردە کەسانی چواردەورت هەر گۆڕانکاریەکەت ئێستا لە خێزانەکەتەوە هەستی پێ ئەکرێت. هەستەکەی لەم ساڵە زۆر جیاوازتری، هەستەکەی لەم 3-4 مانگە زۆر ئاگات لە خۆتە، خواردنەکانت باشتر بووە، چونە دەرۆکانت باشتر بووە، هەڵسوکەوتت باشتر بووە، خەوت باشتر بووە. جا یەکێک لە کاریگەریە سەرەکیەکانی ئەوەی کە تۆ لە بەراوردکاری دوورکەویتەوە گرنگیدانە بە خۆت. کاتێک کە گرنگی بە خۆت دەی ئەسڵەن خۆت ڕێگە بە خۆت نای خۆت بەراورد بە هیچ کەسێک بکەی. کەواتە ئەتوانین بڵێین کاتێک کە سەرکەوتنێک لەسەر شکستی کەسانی دیکە بووبێت بە شکستی کەسانی دیکە بەدەست هێنابێت کاتەکەی زۆر کورتە؟ ماوە کورتە زۆر کورتە هەر کوردەواری خۆمان پەندێکی زۆر جوانە ئەڵێ پەتی درۆ کورتە پەتی ئەو شتەی کە تۆ بە درۆ و بە بوختان و بە بە شکاندنەوەی کەسی بەرامبەر بەکاری بێنیت یاخود دەستت بکەوێ ئەمە کورتە تۆزێک social media ئەم سەرلێشێوەی لا دروست نەکردووین؟ بە تەئکید ئێمە وتمان یەعنی مێژووەکەی لە دروستبوونی social media وە ئەم شتە دروست بووە، پێشتر ئێمە وەکو کولتووری خۆمان هەستمان ئەم شتەمان زۆر هەست پێ ناکرد یاخود لەبەرئەوەی وەکو وتم ڕووداوەکان ئەوەندە درەنگتر بڵاوبوونەوە لە ئێستا هەستمان بەمە ناکرد. بەڵام ئەتوانم من بینەری نەبم. زۆر زۆر ڕاستە چی توانی ئەکا با بیکا سەفەرەکا با بەکارهێنەرێکی. بیکا ئۆتۆمبێلی تازەی کڕێ با بیکڕێ پیرۆزی بێ یاخوا شتی باشتریشی بەدوایە بێت مۆبایلی تازە ئەکڕێ پیرۆزی بێ بە من چی من بۆ سەیری بکەم. ڕاستە زۆر زۆر ڕاستە بەڵام ئێمە کێشەکەمان ئەوەیە بەڕێزت خاتوون چەند تاکێکی تر ئێمە وەکو ئەوانەی کە خوێنەرین و ئەزانین بەکاری نایەنین یاخود بینەر نابین بەس کێشەکە جیلە گەنجەکەیە ئەو کۆمەڵگەی خۆمانە، ئەو کولتوورەی خۆمانە، ئەو خانمانەی کە لە ماڵەوە کارێکی ئەوتۆیان نییە، دانیشن بە دیار ئەمانەوە، بە دیار ئەم vlogger انی کە ئێستە دروست بووە بەڕاستی سەفەری وڵاتان ئەکەن. کەواتە من بە دەستی خۆم ژیانی خۆم تێکەیەم. بە دەستی خۆم ژیانی خۆم تێکەیەم. ئەمەش ئەگەڕێتەوە بۆ چی؟ کە ئێستا وامان لێ هاتوو کۆنتڕۆڵی ئێمە دراوەتە دەست مۆبایلێکی زیرەک. وەکوو کۆنتڕۆڵێک ئێمە بەکار ئەهێنێت. ڕیل ڕیل ئێمە ئەڕۆین. و مێشکمان لەگەڵ چیا ڕادێت؟ بۆچی ئیدمانی ئەبین؟ خۆی هۆکارەکە لەمەوە دەست پێکا کە ئێمە ئیدمان بووین. ئەی بۆ ئیدمانی ئەبین؟ لەبەرئەوەی بەردەوام مێشکی ئێمە، مێشکی مرۆڤ لە مناڵێکەوە بیگرە هەتا مرۆڤێکی گەورە هەرچەند لە مناڵانا زۆر زۆر خراپتر، حەزیان لە شتی خێرا و کورتە. ئێ social media ش پێش خۆمان پلانی بۆ ئەمە داڕشتووە. هەستاوە reel ەکانی کورت و خێرا خێرا کردووە. بۆ ئەوەی کە تۆ مێشکت لەسەر کورتڕەوی و خێراڕەوی ڕابێت. کاتێک کە مۆبایلەکەت لابەی ژیانی ڕۆژانەش بەم جۆرە نییە بۆیە ڕاستەوخۆ هەندێک جار ئەڵێین یانی کە مۆبایلەکەم پێ نەبێ نازانین چی بکەین یەکسەر بەمان بۆ دروست بوو چونکە مێشکمان بەوە بەوە update بوو بەوە ڕاهاتووە کە سەیری شتی خێرا و کورت کەین ئێ ژیانی ڕۆژانەش لە ڕاستیە وانیە واقع نییە بۆیە ئامێرە زیرەکەکان ئەمان بەستێتەوە بە دنیای فانتازیا و خەیاڵەوە. باشە واشمان لێکا چێژ لە هیچ نەبینین؟ واشمان لێکا چێژ لەم دەقەی ئێستامان نەبینین؟ ئەوەشی ئەمانەوێت بەدەستمان هێنا هەر چێژی لێ نەبینین؟ کە بەدەستیشی ئەهێنین هەر چێژی لێ نابینین. کەمە کتێبێکی زۆر زۆر باش هەیە حەزەکەم پێشنیاری کەم بۆ هەر کەسێک کە بینەری ئەم پڕۆگرامەیە کتێبی هێزی ئێستا ئەم کتێبە بە چەند نووسەرێک یەک نووسەر نووسیوێتی بەڵام چەند وەرگێڕانێکی بۆ کراوە بە چەند زمانێک ئەتوانن بینەری بن و بە کتێبی دەنگی هەیە کە خۆشبەختانە ئێستا هەم بە کتێبی دەنگی و هەمیش ڕوون کراوەتەوە بە جوانی و بە دەقیقی کراوەتە چیرۆکێکیش. ناوی کتێبەکە بڵێیتەوە ئەفۆ؟ هێزی ئێستا. باشە ئەم کتێبە هەر لە یوتوب search ی بۆ بکە یەکسەر ئەیهێنێت کە ئەتوانی بە کتێب بیخوێنیتەوە بە فیلم بە چیرۆک بیبینیت و ئەتوانی بە voice یش گوێ لێ بگریت کە وات لێکا چێژ لەم دەقەی ئێستات ببینیت. کە واز لە هەم بێنیت، واز لەو خەیاڵاتانە بێنی کە کە تۆ نایزانی لە داهاتوو چی ڕوئەیات، نە خەفەت بۆ داهاتوو بخۆی، نە خەفەتیش لە ڕابردوو بخۆی کە ڕۆشت چونکە تێپەڕی ناگەڕێتەوە، لەم دەقەی ئێستایا بژی، ئێستا بە نموونە ئێمە لێرە پڕۆگرامێک پێشکەشەکەین، خۆشە لەم دەقەی ئێستا چێژ لەم دەقەیە ببینین کە ئێمە گفتوگۆ لەسەر شتێکی کۆمەڵایەتی و خاڵێکی گرنگی کۆمەڵگا ئەکەین. سوودێک ئەگەیەنی. نە بە تەئکید سوودێک ئەگەیەنێ، نەک ئەوەی بیر بکەینەوە لەوەی کە دوای ئەم پڕۆگرامە چی ڕوئەدات، ئایا ئایا کۆمەڵگا بە قسەمان ئەکات؟ ئایا کۆمەڵگا بەم یەک پڕۆگرامەی ئێمە هۆشیار ئەبێتەوە؟ لەوانەیە سەتا بیستی، سەتا دەی، سەتا پێنجی، با بە سەتا یەکی کۆمەڵگا هۆشیار بێتەوە بۆ ئێمە بەسە، کەواتە ئێمە ئیشێکمان کرد. بەڵام ئەمە ئەگەر نەچی ئیش لەسەرەوە بکەی کە چێژ لەم دەقەی ئێستات ببینی، ئەمە گەر نەچی بە کتێب خوێندنەوە وەکو وتم، بە گەشەپێدانی خودی، بە ڕاهێنان کردن، بە وەرزش کردن، بە گەڕانەوە بۆ دونیای خۆت، و سەرقاڵبوون بە بازنەی دنیای خۆتەوە، ئەمە نەکەیت دڵنیابە کەس ناتوانێ ئەمەت بۆ بکا، چونکە کەس بە قەدەر خۆت خۆت ناناسێت، کەس بە هێندەی تۆ نازانێ خاڵ و خاڵی بەهێز و لاوازت چەنە حەتتا دایکیشت، چونکە زۆرجارێک ئێمە لە ناوەندە پەروەردەیەکان دایکەکان دێن ئەڵێن بەڕاستی مناڵەکەی من ئەم کارەی کردووە بەڕاستی قەت چاوەڕێی ئەوەم لێ ناکرد، ئاخر لەبەرئەوەی تۆ دایکیت بەڵام بە قەدەر خۆی نایناسیت لە لای تۆ کەسایەتیەک و شەخسیاتێکە بەڵام بە دوور لە تۆ کەسایەتیەکی شاراوەی هەیە. کەسایەتیەکی شاراوەی هەیە کە تەنها خۆمان هەستی پێ ئەکەین بۆیە تەنها گەشەپێدانی خودی بە خودی خۆت دروست دەبێت هیچ کەس ناتوانێت دەتوانن دەستت بگرن. ئێمە چەند کەسێک دێت پرسیارمان لێکا چ کتێبێک بخوێنمەوە، بەشداری چ خول و دەوراتێک بکەم کە ئەمە زۆر زۆر گرنگە، دەوراتەکانی گەشەپێدانی خودی، بەشداری چی بکەم، چی ببینم تاوەکو گەشە بە خۆم بدەم، ئێمە ڕێگەی نیشانەدەین، بەڵام ئەی ئایا سویچەکە بەدەست کێوەیە؟ بەدەست خۆیەوێتی، ئەبێ خۆی هەستێت و کاتی خۆی تەرخان کات و خۆی بۆ خۆی تەرخان بکات. سەباش، هەموو ئەمانەی کە باسمان کرد، ئەم بەراوردکاریانە کە ئێمە لە ژیانی خۆمانا ڕوو ئەدات، ئەکرێ بڵێین لەوەی کە ئێستا ڕێژەی جیابوونەوەی نێوان خێزانەکان زۆر زۆرە نێوان هاوسەران و ئەبینین کێشە و مەشاکلی زۆر زۆر لە نێو خێزانەکانا هەیە. ئەکرێ بڵێین بەشێکی زۆری ئەم بەراوردکاریەیە لەوەی کە خۆشت ئاماژەت پێ کرد لەوەی کە ئێستا social media هەیە، ئێمە هەموو بابەتەکانمان ئاگا لێیە، ئەم چاولێکەرییە با ناوی بنێین چاولێکەری وای کردووە کە من چێژ لە ژیانی خۆم نەبینم واش بکات لەوەی کە ژیانیشم بەرەو شێواوی و بەرەو لێکترازان بڕوات. بە دڵنیایەوە ئێستا ئەتوانین بڵێین بەشێکی زۆر زۆری دادگاکان کەیسەکانیان لەسەر خیانەتی زەوجی، لەسەر چاولێکەری، لەسەر گرنگی نەدان بە یەکتری، لەسەر بەراوردکاری، لەسەر ئەمانەیە. کەیسی جیابوونەوەکان بۆ ئەم حاڵەتانە ئەگەڕێتەوە کە هەر هەمووشی هۆکارەکەی ئەلکترۆنیاتە کە ئێستا هۆکاری خیانە زەوجی زۆر زۆر خێراتر کردووە لە جاران کە ئێستا هۆکاری چاولێکەری و بینین و بیانوو گرتنی هەردوو ڕەگەز بە یەکتری زیاتر کردووە بە نمونە هاوسەرێک دوو هاوسەرن پێکەوە لە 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 social media کانیانە هەر یەکەیان بە لایەنی ڕەگەزی خۆیانەوە شتە بینن و داواکاریان لە یەکتری زیادەبێت. بەنمونە پیاوەکە ئافرەتێک ئەبینێ کە لەسەر شاشە بە باشترین و بە جوانترین میکانزم خۆی ڕازاندۆتەوە و ئەبینێت ناتوانێ ئەم بەراوردە بکا کە خێزانەکەی خۆی لە ماڵەوە دانیشتووە لە بیئەیەکی حوڕڕایە بۆیە کە نەیتوانیوە ئەم گرنگیە بە خۆی بدات و سەربەستە و ئازادە بۆیە پیاوان زۆربەی کەیسەکانی جیابوونەوەی سەر لەسەر پیاوان ئەڵێن ئافرەتان لە ماڵەوە گرنگی بە خۆیان نادەن کە ئەمە خاڵێکە لە ماڵەوە گرنگی بە خۆی دەدات بەڵام بەو ڕادەیە نییە کە تۆ ئافرەتێکە بینی لەسەر social media هاتۆت لەبەر شاشەکە خۆی جوان و ئەویش لەوانەیە لە ڕازاوە کردووە. ماڵەوە هەر وەکو خێزانەکەی ئەو ئەویش لە بێت. ماڵەوە لە بەخوا لەوانەیە خراپتریش بێت یانی زۆر جارێک کە کە ئەو کەسانە بینی کە لە social media دەرەکەون لە ماڵەوە بیان بینە نایان ناسیتەوە بە هیچ جۆرێک بۆیە پیاوان ئەمە ئەمە لەلایەنی پیاوانەوە هەڵەستن یەکسەر ئەم بەراوردکارییە ئەکەن بۆیە داواکارییان بەرزەبێتەوە لە خێزانەکانیان خێزانەکانیشیان چاوەڕوانیان کەمەبێتەوە لە پیاوەکانیان و بە هەمان شێوە بۆ ئافرەتانیش ئەبینێت هاوتەمەنەکەی یاخود هاوڕێکەی لە سەفەری وڵاتانە، گەشتی وڵاتانەکا لەگەڵ هاوسەرەکەی ئەچێتە دەرەوە، نێوان خۆشی خۆیان نیشانەدات، ستایلی ژیان و lifestyle یان عەرزەکەن، یەکسەر خانمەکەش دەسەکات بە داواکاری زۆر لە هاوسەرەکەی کە ناتوانێت بۆی دابین بکات لە لایەنی مادیەوە لە لایەنی مەعنەویەوە، چونکە جیاوازی تاکایەتیمان هەیە، جیاوازی لایەنی ئابوریمان هەیە لە خێزانا، دیسانەوە ئەبێتە هۆی هەڵوەشاندنەوەی خێزان لەسەر ئەوەی کە دەڵێن لە یەک تێناگەن، کە خۆی هۆکارەکانیش شەرتە بۆ جیابوونەوە نەک تەنها لێک تێنەگەیشتن، ئەی باشە هۆکاری لێک تێنەگەیشتنی ئەم خێزانانە، خێزانێک، دوان، سیان، بەڕاستی بگەڕێیتەوە بۆی، زۆربەی زۆری هۆکارەکانی هەڵوەشانەوەی خێزان لە ئێستایا چییە؟ social media و شاشەیە، کە ئێمە نازانین دراوەتە دەستمان، بەڵام میکانیزمی بەکارهێنانەکەیمان بۆ ڕوون نەکراوەتەوە. ئێمە هەر بەردەوام ئەڵێین مناڵەکانمان نازانن بەکاری بێنن، بەڵام ڕەنگە خۆمان بە ڕاستی نەزانین بەکاری بێنین. زۆرێک لە جارەکان خۆمانین نازانین بەکاری بێنین، بۆیە مناڵەکانمان ڕەنگە زۆر مناڵەکانیش. دروستتر و باشتر بەکاری لەوانەیە بێنن. مناڵەکان لێوەی فێر بن، نەک لەوانەیە، نموونەی زۆر باشمان هەیە کە مناڵ لێوەی فێر بووە، بەڵام کاتێ تۆ منداڵەکەت لەبری مۆبایلەکەت کتێبێک ببینێ بەدەستەوە ئایا چۆن جیاوازی نەوەک لەوەی کە بەردەوام تۆ مۆبایلێکت پێوەیە و ڕیڵ ڕیڵ ئەڕۆی لە پەناتا دانیشتوە سەیری ئەوانەکە کە نابێ بیبینێت یانی زۆرجار کێشەی مناڵەکان ئێستا ئەوەیە کە شتی تەمەنی سەرو خۆیان ئەبینن تۆ ئێمە لەگەڵ ئەوەیا نین کە مۆبایل نەدرێتە دەستی مناڵ یاخود ئایپاد نەدرێتە دەستی مناڵ بەڵام دەدرێتە دەستی بەڵام بە شێوازێکی سانسۆر سەیری سانسۆرێکی چیەکا؟ لەسەر بێ و سەیری چیەکات وە پێویست ناکا بە هیچ شێوازێک خەت کراوە بێ لەناو ئایپادەکەیا کۆمەڵێک ئەو شتانەی کە لە YouTube Kids ە بۆی دابەزێنم پێشتر بە فلتەری خۆما ئەیبەم بزانم سەیری چیەکات بۆی لە دنیای خۆی زووتر گەورەی نەکەم ئەمە okay بۆ مناڵەکە ئەی باشە چی لە خۆت بکەین کە خۆت دانیشیت بەبێ ئەوی فلتەرێک هەبێ بەسەرتەوە بەبێ ئەوەی هیچ کەسێک محاسەبەت بکا سەیری باش و خراپە بکەی لە social media سەوتی مۆبایلەکە زیاد ئەکەی مناڵەکە لەولاوە گوێی لێیەتی کە چ بە چی لەگەڵ پێکەنم؟ ڕێزم. بە چ شێواز و بە چ قسەیەکی ناخۆش و نەشیاو بەکاریەت لەناو مۆبایلەکەیا زۆر جار هەر live ەکان یانی ئێمە ئێمە کێشەی ڕئیسیمان ئەوەیە ئێستا دایک و باوکە live live ئەکاتەوە مناڵەکەی لە پەنایە دانیشتووە کە لەگەڵ ڕێزم جنێوی بۆ ئەنێرن کە ئەم منداڵە شکۆی باوکی لەبەرچاو ناشرینە بێ شکۆی دایکی لەبەرچاو ناشرینە بێ فێر دەبێت دەڵێت مادەم کەسانی دیکە بۆیان هەیە قسە بە دایکم بە باوکم بڵێن منیش بۆم هەیە کە ئەم شێوازە مامەڵە بکەم. کەواتە بە دەستی خۆمان ئاڵێت مناڵەکە بەردەن باوکی بگرن کێشەکە ئێستا لە ئێمەیا دروست بووە دایک و باوکەکە بەکارهێنەرێکی باشی social media نین بۆیە مناڵەکانیش زەرەرمەندن. باشە بابینەوە سەر تەوەرەکەمان وەکو کۆتا پرسیاری من ئەکرێت بڵێین هەموو ئەم خراپیانەیە کە باسمان کرد سەبارەت بە ئەم تیۆری بەراوردکردنی کۆمەڵایەتی بەڵێ. لە چەندین توێژینەوەیا من ئەمشەو خوێندمەوە لەسەری بە شێرپەنجەی کۆمەڵایەتی ناوهێنراوە. بە دڵنیاییەوە بە شێرپەنجەی کۆمەڵایەتی، بە برینی کۆمەڵایەتی، بە شڵەژانی دەروونی سەردەمیانە دانراوە، کە ئەمە موشکیلەیەکی گەورە دروست دەکات بۆ کەسی بەراوردکار، کە تووشی شڵەژانی دەروونیە بێت، کە شعور بالنقصی بۆ دروست دەبێت لە لای خۆیا، لە ناخی خۆیا، کە تێگات ئەمیش مرۆڤێکە، ئەمیش ئینسانێکە، بە تایبەتی لە مناڵانا. مناڵان ئاستی زاڵبوونیان بەسەر بەراوردکاریا زۆر کەمترە بۆیە تیایانا چی دروست دەبێت تۆوی ڕق تۆوی ڕق ئەچێنین کاتێ ئێمە بە ئێمە مناڵ بووین بەراورد کراوین بە پورزایەکمان بە خاڵۆزایەکمان بە ئامۆزایەکمان هەتا گەورە بووین ئێمە تۆوی ڕق لە دڵمانا چێندراوە ئێستەش کە گەورە بووین خۆشەویستیمان لەو کەسە نایە خۆشیمان لەو کەسە نایەت. لەبەر چی؟ لەبەرئەوەی کە بە مناڵی پێی بەراورد کراوین. بۆیە ئێمە هەمیشە بە دایک و باوکان ئەڵێین بە هیچ شێوازە لە سەردەمی مناڵیا مناڵەکەت بەراورد مەکە تەنانەت بە خوشک و براکەشی. کە ئێستا کێشەی گەورەی خێزانەکان ئەمەیە کە ئەڵێ لە مناڵیا ئەوەندە بە براکەم بەراورد کراوم، ئەوەندە بە خوشکەکەم بەراورد کراوم، ئێستەش کە گەورە بووم زۆر ئەو برایم ئەو خوشکەمم خۆش ناوێت. چونکە تواناکانی من شاردراوەتەوە بە دەرخستنی تواناکانی ئەو. بۆیە ئەمە ئەبێتە هۆی وەکو بەڕێزتان وتتان هەم شێرپەنجەیەکی کۆمەڵایەتی هەم تاک و هەم برینێکی ساڕێژ نەبوو کە ساڕێژیش نابێت هەر ئەوەندە ئەو برینە کرایەوە و دەست کرا بە ناوهێنان و بەراوردکردنی کەسێک بە کەسێکی تر دڵنیابە تۆوی ڕق لە بەینی ئەو دوو کەسە ئەچێندرێت و هیچ شتێکیش چارەسەر ناکات ئێمەش ئەمانەوێ ئەو کەسە کە بەراوردەکەین خاڵە بەهێزەکانی پیشان بەین و بەرەو پێشەوەی بەرین نەک ئەوەی کە برینێکی کوشندە بێت بۆی. وەی لە ئێستا هەموو دنیاش پێوەیە ناڵێنێ بەڕاستی نەک هەر ئێمەی کورد لە زۆربەی وڵاتان ئەو کێشەیە هەیە هەتا لە وڵاتان کێشەی ئەوە دروست بوە کە برا برایەکی خۆی لە ناو با لەسەرەوەی کە ئەوەندە بە مناڵی شکێندراوەتەوە ئەوەنە بە مناڵی کەیسی زیندوومان هەیە لەسەر ئەوانە. دەست خۆش بێ. ئێمە هیوادارین هەمووان دەروون دروستێکی زۆر باش بن. سپاس بۆ تۆ سپاس بۆ زانیاری. هەمووان خەریکی ژیانی خۆیان بن ئەوەنەی خەریکی ژیانی ئەم و ئەوی خەریکی ژیانی خۆت سەرقاڵی ژیانی کەسی تر نەبی. بەڵێ خۆشەویستان ئێمە بەردەوام ئەبین لە پڕۆگرامی ڕۆژێکی نوێ بەڵام لە ئێستادا پشووێکی کورت وەرەگرین و پاشان بەردەوامی دەدەین بە پڕۆگرام.